کافیێنە خەڵکو دەگا و زڵیێنە گەنمەی دروناشا و کواشا و کێشاشا وا و ماراشاوە و ئێمە ژمارمێ شورمێ شاوە و تەمیزشا کەرمێ و کەرمێشا هارەرە و کەرمێشا دوینە و شەلەوینە و ئاپاسێ دیارێت جەکتەوەنی وە شاکەرا کە دەستە شاوزاوەنە و مێر شاوزاوەنە و کەواشە ئێمەی هارە شاپەنە کەرمێ و عالیشا وەشکردینی دەستشا وەش بوونە و گر کەسیش ڕەحمەتی شاوەنە کەرۆگەر هارە کارەکەشا تەمیسا وڵای ئی هارێ ئینە تۆنینی حەفرە وەشینی گەنمی هەنی شەرمینی گەنمی هەنی گۆرێنی گەنمی هەنی دەردواردینی هەنیش خاسێنی ئەمانینی ئالینی وەڵا ئاویر کەرێن مێوە و قازانە نێرمێ سەر و یەواشێ گەنمەکە شورێن مێوە کەرێن مێشا دلێشا و گریێنی و مشکشا کەرێن مێ و یەواشێک بێ بەهارە کەرێشا و بێ بە ئاسا و کەرێشا و دەسوینە وێمە بەرمێ بە قورحان بێن یانە بێن هەشتەنێکی گەرمێش گرینێنی حاڵی بی هەنیش دوێ تەنێکیش گرینێنی ئەپاسە بێن بە خێزانی ئەخرش گەرەکە بزانشت کەریشا کڕێنێک گەنمەکی زیادەی نەبە ئیزافە بێحەنا دانیشا کەم دەی بە میزان کەریش وەرە خاترەوانەی زۆڵەکشان نەگنۆ پێی دلی دوینەکەی دەردواردی بوو ڕۆژەکەی عالە بوو ئاپاسنێنی هاورە سەختەنی هاورە سەختەنی تۆ خۆ کەم قیمەت سەنگێ سەختەنی چن بڵند ئیقباڵ ساحب بەختەنی یارامان وەلات جەهد و جەختەنی تراشیدەی دەست سەر و ساڵێ باش جەستەی پەرزەخم قوڵەنگەی سەنگتاش یادگار ئۆسای قەدیم زەمانان دەست ئاسە دەستکش خەیاتەی خانان چمان تاشیای تێشەی فەرهامی دەسەڵ جەنەمام دارشم شانی ئارۆ قیبلەی من بە لەنجەولارە تەشریفش وەلای تۆ ئامانهارە کەس چون تۆ ئازیز جەلای یار نەبی هارەچی وەشی ساچی هار مەبی ئەسازژێنی زەحمەت کێشی بینی یانەی ئیسەتێ خۆرد ئیسراحەتشا ئیسە خۆڵمەمانی و پێستا ئەوسای نییە ئەوسای نانپەتەی بی هەڵی ژەنای بی دماگەلە بی گڵۆشە بی ساوەر گرینێنمی حەچی کار بێ کەرێمی ژەمانیشە وەڵانە نییە قوربانە بوو ناوەڵا کەمە هەنەمان کەمە ترارۆ کناچیمە هەنی حەسکەر و فیر و ئیکسم و وێمە باو ئیکاری وەشکەرانی و گەرەکشانە و دوینە شاگەرەکەنە و شەلەمینە شاگەرەکەنە و ساوەڕ شاگەرەکە و یاخوا ئیشخڵە هەمیشە و دایمە هەر بۆ هەرجە وەشینە بوو گر کەزی کاری کەرۆنە و دوینە گێرەوە و شەلەمینە گێرەوە بە وەشی وەراش و پەی زمسانی و تفاع گوزا و ئیسا حەجە وەرە تفاع گوزا پەی زمسانی زانی خۆت تەقەلا منۆ حەچی چی وای پێداش کەرەوە جەمش کەرەوە پێسە مرۆچەی پێی زمسانی حازر بوو وەرۆش